و 300 ملیۆن دۆلاری وەک قەرەبووی دەوڵەتی کوێت گەڕاندووەتەوە گەڕاندووەتەوە لە پای ئەو جەنگە داگیرکارییەی کە ڕژێمی پێشووی عێراق دژی کوەیت لە مانگی ئابی ساڵی 1990 هەڵیگیرساند. لە کاتێکدا کە پێشوازی لەم هەنگاوەی حکوومەتی نوێی عێراق دەکەین بە مەبەستی چارەسەرکردنی کێشە بۆماوەکانی ڕژێمی بەعسی دیکتاتۆر کە بەهۆی سیاسەتە فاشییەکانیەوە لەگەڵ دەر و دراوسێ بۆ عێراق بەجێیهێشتووە، لە هەمان کاتا دەپرسین و سەرمان سوڕماوە سەبارەت بەو ئیهمالی و پشتگوێخستنانەی کە حکوومەتی نوێی عێراق هەیەتی بۆ قەرەبووکردنەوەی زیانلێکەوتووە ناوخۆییەکانی وەک کەیسی قەرەبووکردنەوەی کەسوکاری کیمیابارانی هەڵەبجە و ئەنفالکراوان و خاپوورکردنی ناوچەکانی پشدەر و سەیدسادق و دۆڵی جافەتی کە هەموو ئەمانە بە دەستوور و هەم بە یاسا مافی قەرەبووکردنەوەیان جێگیر کراوە. هەربۆیە داوا لە سەرۆک وەزیرانی عێراق بەڕێز دکتۆر عادل عەبدولمەهدی و وەزیرە پەیوەندیدارەکان دەکەم کە ماددەی 132 ی دەستوور و یاسای ژمارە 20 ی ساڵی 2009 و یاسای ژمارە 16 ی ساڵی 2010 جێبەجێ بکەن و هەر هیچ نەبێت هاوتای ئەو بەرنامەیەی کە بۆ قەرەبووکردنەوەی دەوڵەتی کوەیت دایتانناوە قەرەبووەکەی ئەم ناوچە کارەساتبارانە جێبەجێ بکرێت. هەروەک لە سەرۆکی ئەنجومەنی نوێنەران ئەندازیار محەمەد محەمەد حەلبوسی و جێگرەکانی داواکارم کە چاودێریی هۆکاری جێبەجێ نەکردنی مادەی 132 ی دەستور و یاساکانی تایبەت بە قەرەبووکردنەوە بکەن وەک ئەرکێکی یاسایی بۆ چەسپاندنی دادپەروەری. دکتۆر بەختیار شاوەیس.